سەبۆ ناکەی دەرگای دەڵێ شەیتانی. خۆ دەرگا دانەخراوە بۆ بەدەمای دەرگا ناکەیەوە. کۆ بەنجان؟ وەڵی دەڵێم یەک سەکچینە تا پووی سەری دەر. کۆ پەتاتە؟ ئەی پێم نەگوتی بەنجانان بێنە؟ باشەکان لەوە چێ خۆ سینەماییە وای هاوە. تان بە نەعلەت بێ وەڵی لەبەر خۆفی ئەو خوای نەبا یەک سەکچم لە تەپڵی سەری دەدای. دەتوانی چەکشم لەسەری دەی جا بۆ بێ کەسم کەسوکارم هەیە وەڵڵا بە براکانم بڵێم ئێستا شەق بە شقێنت پێ دەکەن ئەوە پێم نەگوتوون تا ئێستا. چم پێ گوتی مام عەوڵا؟ نەمگوت ئەوە بۆ ویلایاتی موتەحیدین چارەسەر نابێت؟ جارێ ئەوەی لا بەلا ئەوەی لا بە ئەوەی لا بەلا کوڕە لا بە ئەوەی کاکە وەڵڵا ئیشم پێیە کوڕە لای بە کاکە ئیشم پێیە ئیشم پێیە وەڵڵا بیلاوە تەڵای فەقیرە ڕاستکە حەتا دێ وەزعەکەیان لێ گەرمتر دەبێ خودای تەواوە ئێستاش ماوە ئێستاش ماوە تەماشا کە تۆ تەماشا پیاوی چاک بە بیکە بۆ خاتی ئەو خوای وازیان لێ بێنە کوڕە با بە حەیبەی خەڵک بکوژە چی کانی. تەماشا. چرا من شێرەم شێرە پێم سەیرە لە من ناترسیە تو. پیف شێرە لێرە نێ بە بەلوعەی دەڵێن شێرە. قزدڵقەت وەسەتان بەی دیوارێوە ناوە. جا بەسە بیبڕەوە من هاتوومە ماڵێ تۆزێک ئیسراحەت کەم ئەی هاوار و ئەی تۆ وەر. واللە ناڵم ئیسراحەت کەی ئیسراحەتێ چی ئەم بەیانی پێم گوتی گەر ڕۆیشتوێ پێم گوتی گوتمە تەماتەم بۆ بێنە گوتمە باینجانم بۆ بێنە گوتمە پەتاتەم بۆ بێنە هەستە مەکەوە هەستە باخی قورئانێ ئەبێ گەسکی ئێستا هەڵوەستی هەستە هەستە بڕۆ تەماتانم بۆ بێنە چ بۆ بێنم هەستە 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 تەماتانم بۆ بێنە. عەوڵا قەڵما. وەڵڵاهی ئەوە دەڕەمەتە دڵم دەچمەوە براکانم براکانم دەبینم. ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا منی کوشت. ئەوە چی لێ هات؟ ئاوات لێ دەکەم لەگەڵ شێریت پێ ناکرێ نا. وەڵڵاهی دەبی سەر پێ بەسەر دەخوای براکانم شەق بە شەقێنت پێ بکەنەوە ماڵت بەسەر دابڕەخە. بۆم بێکەسم ئاوام لێ دەکەی بە بێکەسم تێگەیشتووە. کوڕەوە چ باجانە خوشکێ من خوشکێ من کوڕەوە چ بۆ ئەی هاوار وەی ملێنەوە چیە ئەو لە خۆدانت لە چیە؟ کورە خۆما ئەڵایی پیاو شێری منی کوشت بخۆ ناویشت لە خۆ ناوە شێرە بە تێژا ڕۆژێ تێماڵ دەداگە دێتەوە نەشتێکم بۆ دەکڕی نەینێکم بۆ دەکا والله دەبێ بچمەوە کەم براکانم براکانمی لێ تێبگەیەنم کوڕە ناخوشکێ وەنا بەبێ کەسم تێدەکا مام عەوڵا. ئیش نیە خوا چاکی نەکا کوڕە خوای گەورە لەسەرەوەی حەوت ئاسمانا ڕا ئیشی بۆ مەعەل دەکا کوڕە قابیلە قابیلە خوای گەورە ئیشی تو عەل نەکا کوڕە ڕەحمەتێ خوا لێ بێ ئەوە مام کوێخا لە گوندیە و ڕندێ سپی لێرەیە و کوڕە قسە زانە و پیاوەکی بە حوڕمەتە و ئیشی تەواوی خەڵکی سەر گۆی زەوی عەل نەکا نەک ئی من و تو کوڕە ڕەحمەتێ خوا لێ بێ. کوڕە مام کوێخای چی جارەکەی دیکەش هەمان شت بوو. نا نا خوا ئەو نۆرە ئیلا براکانمی تێ نا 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 ئیلا کەسوکارم نابێ بە قسەی مامی خۆت بکە کوڕە نابێ شتەکەی بێنی ئەو ئاستەی ماڵت ئاوەدان بێ یاخوا با ئەو جاریش بە قسەی مامی خۆت بکە با چینە کە مام کوێخای کاکە دەچین لەوێ دوو قسەی خێری لێ دەکەین ئەگە عەل بووە گەنا بیگێنەوە کە برا کاکە باشە. باشە مامە گیان ئەمە جەم لە جێی مامی خۆم داناوی دەست چاوت خۆش بێ خوشکێ من. دە فەرموو با بڕۆین فەرموو با بڕۆین فەرموو فەرموو.